بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەر کوێیەگەن جوانترین سڵاو و خۆشەویستیتان لێبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش خۆم بە خۆشحاڵ و بەختەوەرەزانم لە ئەڵلقەیەکی نوێی بەرنمەکەدا بە دیداریەوەی ئازیز و خۆشەویست شاد بوومەوە. دەرهاویشتەکانی نەخۆشی تای خوێنبەربوون تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواست بێ. ماوەی چەند ڕۆژێکە یا لە چەند ڕۆژی ڕابردوودا مەترسی یان نیشانەی بڵاوبوونەوەی نەخۆشییەک بە ناوی نەخۆشییەکانی تای خوێنبەربوون ترس و بیمێکی لای هاووڵاتیانی هەرێمی کوردستان دروست کردووە ئەگەرچی شارەزایان دەڵێن بوونی نەخۆشیەکە لەگەڕێتەوە بۆ سەرەتای ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو لە عێراقدا و لەو کاتەوە لە وڵاتانی دەوروبەریشدا هەن بەڵام بۆچی لەم کاتەدا زیاتر ئاشنا دەبێ یان لای خەڵکی هەرێمی کوردستان ناسراو دەبێ. من لە زاری میوانەکەمەوە ئەمڕۆ باسێکی نەخۆشیەکە دەکەین و مێژووی سەرهەڵدان و دروستبوون یا بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە و مەترسیەکانی بەهۆی ئەوەی کە تووشی مرۆڤ بێت چ مەترسیەکی هەیە. هەروەها نیشانەکانی لە مرۆڤدا و پاشان لە ئاژەڵەکاندا چین. هەروەها چۆن چۆنی ئەم نەخۆشی نەخۆشی تای خوێنبەربوونە کۆنترۆڵ بکرێ و هۆکارەکانی بڵاوبوونەوە و گەشەسەندنی پەیوەندی بە چیەوە هەیە. هەروەها چۆن چارەسەر وەربگرین یان چۆن خۆمان بپارێزین لە نەخۆشی تای خوێنبەربوون، هەروەها چۆن لە ئاژەڵەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ و ئایا کاتێ لە ئاژەڵەوە دەبێتە هۆی گواستنەوەی بۆ مرۆڤ ئایا لە مرۆڤیشەوە دەگوازرێتەوە بۆ خودی مرۆڤێکی دیکە یانە. ئەگەری زیادبوون یا نەمانی نەخۆشیەکە تا چەندە؟ ئایا زیادبوونی نەخۆشیەکە زاڵترە یان بۆ من نەمان و پوکانەوەی لە هەر کەسێکدا کە تووشی دەبێ؟ و ئایا دەتوانرێ بەر لەوەی کە نەخۆشیەکە بڵاو بێتەوە یان بۆ من نیشانەکانی لە کەسی تووشبوودا دەرکەون دەتوانرێت ڕێگری لە بڵاوبوونەوە و دەرکەوتنی نیشانەکانی بکرێ یا نا؟ بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر عوسمان جەمال پسپۆڕی نەخۆشی هاوبەشەکان و مامۆستای زانکۆم کردووە دکتۆر گیان زۆر بەخێر بێ سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر بەخێر بێ دکتۆر پێم خۆشە وەکو پێناسەیەک یا وەکو دەروازەیەک بزانین نەخۆشی تای خوێنبەربوون چییە و بەچی دەگوترێ نەخۆشی تای خوێنبەربوون؟ بەڵێ سەرەتا زۆر سپاس بۆم دەرفەتە دەستان خۆش بێ زۆر سڵاو و ڕێزیش بۆ بینەرانی کەناڵی پەیام. ڕاستەکەی نەخۆشی تای خوێنبەربوون ئەگەر پێناسەکەین بریتە لە گروپێک نەخۆشی ڕاستەکەی بەڵێ تۆزێک لێرە هەڵە تێگەشتێک هەیە لە نێوان ناوی نەخۆشیەکە و خودی ڕاستی نەخۆشیەکە ڕاستی نەخۆشیەکە تای خوێنبەربوون یەک نەخۆشی نییە گروپێکە نەخۆشی تقریبا نزیکەی 20 25 نەخۆشیمان هەیە ڤایرۆسی کە هەمویان نیشانەکانیان بریتە لە تا لەگەڵ خوێنبەربوون ئەمانە هەمووی وەکو گروپێک کۆکراوە تۆ ناویان ناوە hemorrhagic fever یان تای خوێنبەربوون ئەو نەخۆشیانە هەمووی نەخۆشی ڤایرۆسین، هۆکارەکانیان ڤایرۆسن، بەڵام لێرە بەڕاستی جیاوازییەک هەیە لە شوێنی بڵاوبوونەوە لەگەڵ هۆکاری گواستنەوەی نەخۆشیەکە لەگەڵ جۆری ڤایرۆسەکە. بۆ نمونە ئەگەر ئەو لیستە باس کەینەوە 25 نەخۆشی کرد لەوانە Crimean Congo fever ە. بۆچی ئیسە تەرکیزەکەینە سەر Congo fever چونکە ئەوەی کە لە عێراقا لە ساڵی 1970 و ئەوەی کە لە هەولێریش دەستنیشان کرا بریتیە لە جۆری کۆنگۆ. بۆیە ئێمە لە کۆڕ و کۆبوونەوەکانمانا ئیستە لە هەموو بەڕنامەکانە کە وشیاری بۆ هاوڵاتیان بڵاوەکەینەوە زیاتر تەرکیز دەکەینە سەر Crimean Congo fever چونکە ئەوان لە وڵاتی عراقا بڵاو بۆتەوە تا ئیستا ئەو نەخۆشیانە بۆ نمونە ئیبۆلا هۆکاری گواستەرەوەکەی بریتە لە مێشولە نەخۆشیکی ترمان هەیە کە Rift Valley fever ئەویش هەر مێشولەیە بەڵام بۆ نمونە لە جرجا زۆر بەدی ئەکرێ. ئەم نەخۆشیان کە بریتیە لە Congo fever لە عێراقا تۆمار کرا و لە چەند ڕۆژێک لەمەو پێش لە شاری هەولێریش تۆمار کرا چەند حاڵەتێک تۆمار کرا و بوو بە هۆی لە بەغا لە دەستدان یان کۆچکردنی تقریبا پێنج هاوڵاتی و تقریبا هەشت کەسی تریش توشبوون هۆکاری گواستنەوەی ئەم ڤایرۆسە بریتە لە مێرووی گەنە. بەڵێ. گەنە گوێزیتەوە ئەگەر تۆزێکیش بگەڕینەوە بۆ دواوە بەڕاستی وەکو کورتێکی مێژوویی ئەم نەخۆشیە زۆر زۆر کۆنترە لەوەی کە ئیستا باس دەکرێت کە لە ساڵی 1970 لە شاری بەغا دەستنیشان کرا بۆ یەکەم جار لە ساڵی 1944 لە وڵاتی کریمیا کە شارۆچکەیەکە لە ئۆکرانیا لەوێ یەکەم جار دەستنیشان کرا و دواتر 1956 لە وڵاتی کۆنگۆ کە ئەکەوێتە چەقی ناوەڕاستی ئەفریقا لەوێش جارێکی دەستنیشان کرایەوە لەوە کە سەیرا کرد هەمان ڤایرۆسە ناونرا Crimean Congo fever تای Crimean Congo کە نیشانەکان هەروکو باسمان کرد بریتیە لە خوێن بەربوون لەگەڵ تا ئەوە گرنگترین نیشانەکانێتی. زۆر باشە. پێم وابێ ئەمڕۆ کۆنفرانسێک بەسراوە نازان بۆ زیاتر هۆشیاریدانە بە خەڵک ئاگادارکردنەوەی خەڵکە پێم خۆشە لەبارەی ئەو کۆنفرانسەوە هەندێک قسەمان بۆ بکەی. بەڵێ ڕاستەکەی دوای بڵاوبوونەوەی ئەو حاڵەتەی شاری هەولێر و پێشتریش کە لە بەغا چەند کەیسێ بڵاو بۆ ئیتر لە ناو هاوڵاتیانە تۆزێک مەترسی بڵاو بۆ خەڵک تۆزێک کەوتە دڵەڕاوکێوە بەس بەڕاستی باشمان زانی وەکو ئێمە وەکو زانکۆی سلێمانی وەکو لایەنێکی ئەکادیمی لە ڕووی هەستکردن بە پرسیارەتیەوە کە بۆ هاوڵاتیان ڕووی کەنەوە کۆنفرانسێک ببەستین ئێمە وەکو کۆلیجی پزیشکی ڤێتەرنەری لەگەڵ کۆلیجی پزیشکی و هەروەها فەرمانگەی تەندروستی سلێمانی لەگەڵ فەرمانگەی ڤێتەرنەری سلێمانی ئەم چوار لایەنە هەستاین بە سازدانی کۆنفرانسێک کە بریتی بوو لە چەند تەوەرێک بەڕاستی تەوەرێکیان ئەوەیە خستنە ڕووی نەخۆشیەکە هۆکارەکەی چییە، ڤایرۆسەکە چییە، پێناسەیەکی ڤایرۆسەکە و هەروەها زانینی خەسڵەتەکانی ڤایرۆسەکە، توانای ڤایرۆسەکە بۆ بەرەنگاربوونەوەی گەش و هەوا و پلەی گەرما و لە ڕووی نزمیەوە لە ڕووی بەرزیەوە هەروەها کوشندەیی ڤایرۆسەکە و هەروەها پێناسەی مێرووەکە گەنە چییە، گەنە لە کوێ زۆرە، چۆنە گوێزرێتەوە، چۆن ڤایرۆسەکە هەڵەگرێ و هەروەها بریتی بوو لە تەوەرێکی تریان نیشانەکان چین لە مرۆڤە، کەی سەرهەڵەیات، کەی کوشندەیە، چارەسەرکردنەکەی چییە، چۆن خۆی بپارێزێ و هەروەها دواتر فەرمانگەی تەندروستی سلێمانی لەگەڵ فەرمانگەی ڤیتەرنەری سلێمانی ئەو دوو لایەنە هەستان بە خستنەڕووی ئەو کۆی ئەو ئیجرائات و ئەو ڕێنمایانە و ئەو هەموو ڕێوشوێنانە کە گیراونەتە بەر بۆ کۆنترۆڵکردنی نەخۆشیەکە لە ڕووی فەنیەوە کە ئیستا هەندێک لە تیمەکانیان کاری لەسەرەکەن. زۆر باشە دکتۆر بۆچی لەم کاتەدا هەستمان کرد بە بڵاوبوونەوە و گەشەسەندنی نەخۆشیەکە؟ پەیوەندی بە وەرزی گەرماوە هەیە یان بۆچی لە ئەمساڵدا ئەوەندەی کە ئاگادار بین هەست بە نەخۆشی تای خوێنبەربوون کرا؟ بەرێ ڕاستەکەی وەکو باسمان کرد کە لە ساڵی 1944 لە کریمیا و لە کۆنگۆ لەو دوو شارە بڵاو بۆوە، دواتر لە ساڵی 1979 لە شاری فەلوجە لە فەلوجە کەیسێکی ئافرەت تەمەن 32 ساڵ دروست بوو، دواتر لە بەغا دەستنیشان کرا لە کۆلیجی پزیشکی ڤێتەرنەری لە موختەبەری ڤایرۆسات بۆ یەکەم جار لەوێ تۆمار کرا و ڤایرۆسەکە بە تەواوەتی جیاکرایە و ناسێنرا، ئەوە بوو بە یەکەم تۆمارکردنی حاڵەتەکە لە عێراق. دواتر لە ساڵی 2011 لە شاری هەولێر نەخۆشیەکە دروست بوو و لە ساڵی 2010 جارێکی تر نەخۆشیەکە سەری هەڵدایەوە. هۆکار بۆ ئەمە چییە بۆچی بین بین سەر هەڵەیات؟ ئەم نەخۆشیە تەبعەن هەر خۆی بە بە تەبیعەتی حاڵ نەخۆشی هەیە کە بڵاوبێتەوە پەتاییە یعنی لە سەرەتای بڵاوبوونەوەکەی لە ڕەنگە هەزار کەس بیگرێ. ئەم نەخۆشیە تەبیعەتەکەی خۆی وایە بە شێوەی sporadic دەرەکەوێت یعنی بە شێوەی حاڵەتی فەردی بۆ نمونە بینیمان دوان لە شاری کووت سیان لە بەسڕا دوان لە دیوانیە دانێکیان لە ناسریە ئەمانە ئاوا بە شێوەی تاک تاک دانێک لە هەولێر بەو شێوازە بڵاو بێتەوە بۆچی بۆ شێوازە بڵاو بێتەوە بۆچی بە شێوازێکی پەتایی بڵاو نابێتەوە خۆشبەختانە خاڵێک هەیە کە وامان لێکا زۆر نەترسین لە نەخۆشیەکە ئەویش ئەوەیە ئەم ڤایرۆسە پێویستی بە مێرووە کە بیگوێزێتەوە ڤایرۆسەکە خۆی بە تەنیا توانای نییە لە مرۆڤێکەوە بچێتە ناو مرۆڤێک و دواتر لە ئاژەڵەوە بچێتە ناو مرۆڤ ئەبێ مێروویەک هەبێ بیگوێزێتەوە ئەم مێرووە بریتە لە گەنە بەڵام نەخۆشی ترمان هەیە کە زۆر زۆر مەترسیدارە ئەوە ڤایرۆسەکە خۆی بە ڕاستەوخۆ لە هەر لە ڕێگەی هەواوە بە ڕاستەوخۆ گوێزێتەوە ناو مرۆڤەکانە وەکو سەیرمان کرد لە حاڵەتی نەخۆشی ئینفلەوەنزای بەراز لە مانگی چوار لە مەکسیک بڵاو بۆوە لە مانگی یانزا گەشتە هەولێر بە شێوەیەکی زۆر خێرا ئەمە خۆشببختانە ئەم خاڵ لاوازە بۆ ڤایرۆسەکە خاڵێکی باشە کە ئێمە زۆر زۆر نەترسین لە نەخۆشی تەنها گەنەش دەتوانێت بیگوازێتەوە بەڵە ڕاستەکەی خۆی چەند میرویەک هەیە هەمووی توانای گواستنەوەی هەیە بۆ نمونە لە هەندێک سەرچاوە مێش، مێشولە، مەگەز، بڵێین کێچ، ئەسپێ، ئەمانە هەمووی ئەگەر هەیە بتوانن ڤایرۆسکە بگوێزنە بەڵام بە شێوەیەکی سەرەکی تەنها مێرووی گەنە هەم هەڵگری ڤایرۆسەکەیە و هەم ئەشی گوێزێتەوە بۆ ئاژەڵ و لە ئاژەڵێکەوە بۆ ئاژەڵێکی تر و لە ئاژەڵیشەوە بۆ مرۆڤ. زۆر باشە دکتۆر مەترسیەکانی ئەم نەخۆشیە چین؟ بەهۆی توشبوونی مرۆڤەوە چ مەترسیە ڕوبەڕووی مرۆڤەکان ئەبێتەوە؟ بەڵێ ڕاستەکەی دوای ئەوەی کە ڤایرۆسەکە چێتە ناو لەشی مرۆڤەوە سەرەتا هەر لە ناوی نەخۆشیەکەوە تایەک دروستە بێ ئەم تایە دواتر دەسەکە بە تەشەنەسەندن ببورن دوای کە تەشەنەی سەر لە ناو لەشی مرۆڤەکە ئەبێتە هۆی ئازارێکی گشتی. هەموو گیانی ئەو مرۆڤە تووشی ئازارێکی زۆر زۆر توند دەبێ. دواتر نەخۆشیەکە لە ناو خوێنە کە سوڕی خوێنی تەواو بوو ئەچێتە ناو هەندێک پارچەی لەشەوە کە لەوێ نیشتەجێ بێ کە نیشتەجێ بوو ئیتر دوایەوە نیشانەکانی خوێنبەربوون دەست پێکە کە هەست ڤایرۆسەکە هەڵەسێ بە تێکشکاندنی بۆڕیە وردەکانی خوێن و تێکشکاندنی فاکتەرەکانی خوێنمەیین بۆیە ئەم لە خوێنبەربوونی ئەم جۆرە نەخۆشیە خوێنەکە نامەیە ئەوە کێکە لە نیشانەکانی هەتا هەندێک جار کە لە کاتی دەرزی لێیانە لە خەستخانەکانە کەسەکە گەر نەزانێت کە توش بووە کە دەرزەکە یەتە دەرەوە خوێنی لێهات خوێنەکەی نامەیە ئەوە کێکە لە ئەو نیشانانە کە خوێنیشی زۆر لێت لەوە ناونراوە تا خوێن بەربوون. زۆر باشە با باس لە نیشانەکانی بکەین بێگومان وەکو جەنابت ئاماژەت پێکرد هەم ئاژەڵ هەڵگر و هەڵگر و هەڵگری ئەم نەخۆشیە هەم مرۆڤ با بزانین لە مرۆڤدا نیشانەکانی بە شێوەیەکی گشتی چین و لە ئاژەڵیشدا ئایا لە نیشانەکانە خاڵی هاوبەش هەیە لە نێوان مرۆڤ و ئاژەڵدا؟ بەڵێ ڕاستەکەی لە نیشانەکانی مرۆڤ باسمان کرد نیشانەکان بریتین لەوانەی کە باسمان کرد تایە کتوپڕ تایەکی زۆر ئازارێکی زۆر هەموو لەش دواتر دروستبوونی پەڵە بە شێوەی خوێنبەربوون لەسەر پێست لەسەر پێستی مرۆڤ پەڵەیەکی سوور دروستە بێ هەندێک جار پەڵەکە پەڵەی گشتیە یعنی هەموو قۆڵی مرۆڤەکە لەوانەیە سوور بێتەوە لە ژێر پێستەوە خوێنبەربوون دروستە بێ هەندێک جار بە شێوەی پەڵە پەڵەیە پەڵە پەڵی بچووک هەندێک جار زۆر فراوانە بە گوێرەی حاڵەتەکە گۆڕێ تەبعەن نیشانەکان لەسەر چەند فاکتەرێک ئەوەستن یەکێک لەوانە توندی ڤایرۆسەکەیە خاڵێکی تری خۆشبەختانە لەم ڤایرۆسە ئەوەیە کە مەرج نییە هەچ کەسێک فەحس کرا و دەرچوو کە هەڵگری ڤایرۆسەکە یان ڤایرۆسەکەی تایە ئیتر بڵێ تەواو من ئیتر ئەمرم ئەو خاڵە ڕاست نییە چکە ڤایرۆسەکەش جۆری هەیە جۆرێکی زۆر لاوازە یعنی ڤایرۆسەکە خۆی کوشندە نییە سووکە بە سووکی نەخۆشیەکە ئەگرێ هەندێک جار هەندێک مرۆڤ کە پشکنینی خوێنی بۆ کراوە ڤایرۆسکی تیا بووە بەڵام هیچ نیشانەیە دروست نەبوو یعنی ئەتوانین بڵین پۆلینی کەین بە سێ گروپەوە لە مرۆڤە گروپێکیان بە هیچ شێوەیە نیشانە نابینرێت ڤایرۆسەکە ئەچێتە ناو تێپەڕە بێ گروپێکیان ڤایرۆسەکە کە تووشی ئەبێت ئەبێتە حاڵەتێکی زۆر کوشندە بە توندی گرێ گروپێکی مامناوەندیش ئەبێتە هۆی دروستبوونی تایەکی سوک و لەگەڵ ئازارێکی سوک تقریبا بەم سێ شێوازە لە مرۆڤ دەرەکەوێت ئەگەر بینە سەر پرسیارەکەی جەنابت لە ئاژەڵا چۆن دەرەکەوێت لە ئاژەڵا خاڵێکی تۆزێک ناخۆشە بۆ نەخۆشەکە کە بریتە لەوەی کە هیچ نیشانەی بەسەر ئاژەڵەکەەوە نبینی ئەمە لێرە بەڕاستی کێشەیەک دروستەکە بۆ دەستنیشاکردن بۆی کە مە بزانین چه ئاژەڵێ توش بووە وەکو نیشانەیش نیشانەی نبینین لە هیچ ئاژەڵێکە ئەم نەخۆشیە نیشانەی پێوە نییە تەنها ئەوەیە کە لە خوێنەکە ڤایرۆسەکە هەڵەگرێت بۆیە تەنها بە پشکنینی خوێن ئەبێ خوێن وەرگین پشکنینی بۆ بکەین ئینجا ئەزانین ڤایرۆسەکە هەیە یان نییە. حاڵەتی توند لە مرۆڤدا بۆ منە چۆن چۆنی ئایا سەرەتا کە ئەم ڤایرۆسە تێکەڵ بە خوێنی مرۆڤ دەبێ خێراتر ئەم مرۆڤە بەرەو ڕووی مەرگە کاتەوە یان بەونە حاڵەتی دیکەیە هەنگاو بە هەنگاو تا کامانن ئەو هەنگاوانەی کە مرۆڤ بەرەو مردن و بەرەو تیاچوونە بن بەهۆی بەڵێ ڕاستەکەی وەکو باسمان کرد کە مرۆڤەکە تووشی نەخۆشیەکە بیان ڤایرۆسەکە چێتە ناوە ئێمە لە زانستی پزیشکیە هەموو ڤایرۆسێک یان هەموو بەکتریا کە چووە ناو لەشی مرۆڤ یان ناو لەشی ئاژەڵەوە چوونە ناوەوە هەتاکو دەرکەوتنی نیشانەکان ئەمە پێڵێن incubation period فەترەی حەزانەی پێڵێن ئەم فەترەی نیشانە نابینین ڤایرۆسەکە ئەچێتە ناوە خۆی گەشەکە زاوزێ ئەکا کاری خۆیەکە ئەم فترەیە فترەی حەزانەیە دوای ئەوە نیشانەکان دەست پێکە ئەو فترەیە طبعا لە نەخۆشی تای خوێنبەربوونە ئەگۆڕێ هەندێک جار لە دوو ڕۆژەوە بۆ دە ڕۆژە، هەندێک جار پێنج ڕۆژە، هەندێک جار هەفتەیەکە. ئەمانە چی کاریگەریان لەسەر دروستەکە یان فاکتەرەکان چین کە وای لێکە ماوەی فترەی حەزانەکەی دوور بێ یان نزیک بێ زۆر بێ یان کەم بێ ئەویش بریتە لە جۆری ڤایرۆسەکە ئایا کەسە تووشی ڤایرۆسێکی زۆر کوشندە بووە ئەو کەسە ئاستی بەرگری زۆر بەهێزە، تەمەنی کەسەکە، هەموو فاکتەرەکانی پەیوەندیان هەیە بە ئاستی بەرگریەوە وەکو خۆراک و وەرزش و ئیسراحەت و ئاستی سایکۆلۆژی ئەو کەسە هەموو پاکوخاوێنی گشتی ئەمانە هەمووی فاکتەرن کاریگەریان هەیە لەسەر ئەو ڤایرۆسە یان کوشندەیی ڤایرۆسەکە یان توندی نیشانەکان بەو فاکتەرانە نیشانەکان دەرەکەوێت لێرە توانین بڵین مەرج نییە هەچ ڤایرۆسێکی تای خوێنبەربوون تووشی کەسێک بوو ئیتر ئەوە سەتاسەد بیکوژێ. وەکو باسمان کرد لەوانەیە بە تایەکی سووک تێپەڕ بێ، لەوانەیە تەنها بە بێ نیشانە تێپەڕ بێ، لەوانەیە ببێتە حاڵەتێکی کوشندە لەو نیشانە کە باسمان کرد لە سکچوون و ڕشانەوە و ئازار و تا و لەگەڵ خوێنبەربوون. زۆر باشە دکتۆر کۆنترۆڵکردنی نەخۆشیەکە چۆن چۆنی ئایا کۆنترۆڵ دەکرێت یان بۆ مرۆڤ چۆن کۆنترۆڵی ئەم نەخۆشیە بکە؟ بەڵێ عادەتەن لە نەخۆشیە هاوبەشەکانە یان لە نەخۆشیە پەتایەکانە یان نەخۆشیە درمیەکانە ئێمە سەرەتا سەیری نەخۆشیەکەکەین بزانین ئەم نەخۆشیە گواستەرەوەی هەیە یان ڕاستەوخۆ گوێزرێتەوە بۆ ئەم نەخۆشیە گواستەرەوەی هەیە کە باسمان کرد وەکو باسمان کرد بریتە لە مێرووی گەنە بۆ کۆنتترۆلکردن پێویستە یەکەم خاڵ ئێمە لە گەنەوە دەست پێ بکەین بۆچی چونکە ئەم گەنەیە هەڵگەری ڤایرۆسەکەیە گواستەرەوەی ڤایرۆسەکەشە تاوان گەنە لە هێلکەیەوە لە هێلکەییە و گەرا و گەنەی بچووک و گەنەی پێگەشتوو لە هەموو قۆناغەکانە ڤایرۆسەکەی تایە بۆیە پێویستە لە ناوبردنی قۆناغەکانی هەموو تەمەنی گەنە دەست پێ بکەین بۆ ئەوەی کە بتوانین کۆنترۆڵی نەخۆشیەکە بکەین ئەمە خاڵی یەکەمە خاڵی دووهەم ئەو ئاژەڵانەی کە ئەگەری هەیە هەڵگر بن گەنە لە تەمەنی گەرایی هەتاکو تەمەنی گەنەی بچووک ئەنووسێ بە ئاژەڵی بچووک کەروێشکی کێوی قەلەڕەش ژیژک کەو ئەو باڵندانەی کە زۆر نافڕن ئەو ئاژەڵانەش ئەگەری ئەوە هەیە هەڵگری ڤایرۆسەکە بن ئەبێ لەو ئاژەڵانە دوورکەوینەوە دوای ئەو قۆناغە کە بوو بە گەنەیەکی گەورە پێگەشتوو ئەدا بە مرۆڤەوە لەگەڵ مەڕ و ئاژەڵی گەورە مەڕ و بزن و مانگا و ئەسپ و بەراز و ئەمانە ئەگەری ئەوە هەیە ئەمانە هەمووی هەڵگری ئەو ڤایرۆسە بن بۆیە بوونی گەنە لە هەر شوێنێکا بێت ئەوە خاڵێکی ئیسیفامە کە ئەمە ئەگەری ئەوەی هەڵگری ڤایرۆسکە بە تایبەتیش جۆری گەنەکە جۆری Hyalomma جۆرێکمان هەیە لە گەنە پێی وترێ Hyalomma و بە تایبەتی تریش لە جۆری Hyalomma نێرەکەی چونکە مێیەکەی کە خوێنە بژێ تر قەڵەوە بێت ئاوسێ دواتر ئەکەوێتە خوارەوە لەسەر ئاژەڵەکە دەسەکا بە هێلکەدانان بەڵام نێرەکەیان تۆزێک قەبارەکەی بچووکترە و زیتەڵەیە و جوڵە پڕ نابێت لە خوێن، جوڵەی زۆرترە لەم ئاژەڵ بۆ ئاژەڵ ئەتوانێ بە ئاسانی ڤایرۆسەکە بگوێزێتەوە. بۆیە گرنگترین خاڵ لای ئێمە لەناوبردن و قڕکردنی مێرووی گەنەیە. زۆر باشە دکتۆر جەنابت ئاماژەت بەوە کرد کە لە ئاژەڵدا نیشانەکان زۆر بە ئەستەمی دەرەکەون یان هەر ئەتوانین بڵێن هیچ نیشانەیەک لە نیشانەکانی نەخۆشیەکە بەرچاومان ناکەون و هەستی پێ ناکەین کاتێک ئەم ئاژەڵە تووشی نەخۆشیەکە بێ لە ڕێی مێرووی گەنەوە بەکارهێنانی بەرهەمەکانی ئاژەڵ لە گۆشت و شیر و هەر شتێکی دیکەی هیچ زیانێک بە مرۆڤەکە دەگەێنێ کاتێک ئێمە پێی نازانین کە ئەم ئاژەڵەمان توش بووی نەخۆشیەکەی؟ بەڵێ بە نیسبەت گۆشتەوە ئەگەر تەبعەن ئەمە باسمان کرد ئەمڕۆ لەو کۆنفرانسە کە لە قەسابخانە ئیجرائاتێکیان باس کرد برادەرانی فەرمانگەی ڤیتەرنەری سلێمانی لە قەسابخانە بە شێوەیەکی سروشتی دوو جۆر پشکنینمان هەیە پشکنینی پێش سەربڕین پشکنینی دوای سەربڕین لە پشکنینی پێش سەربڕینە هەچ نیشانەیەک هەبێ بەسەر ئاژەڵەکەەوە ناسروشتی بێ بۆ نمونە بوونی گەنە بێ ئەو ئاژەڵە دوورەخرێتەوە سەر نابڕێ بۆیە دوای سەربڕین ئەگەر نیشانەیەک هەبێ لە کاتی ئاژەڵەکە بە سەغی دەرناکەوێ لە کاتی سەبرینە دەرەکەوێ ئەو کاتە لە کاتی سەربڕینە ئەوێژ ئەگەر نیشانەیەک هەبێ کە ئێمە گومانایی بێت ئەوە بە هەمان شێوە دوورەخرێتەوە ئەسووتێنرێ بۆیە خۆشببختانە لە قەسابخانە ئەو ئاژەڵی کە لە پشکنین دەرچوو و مۆرێکی پزیشکی ڤیتەرنەری پێوە کرا ئەو مۆرە بریتە لە بڕوانامەیەکی تەندروستی کەم ئاژەڵە پشکنینی بۆ کراوە و شیاوە بۆ خواردن ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە لەو ڕووەوە ئەتوانین بڵێین لە قەسابخانە ڕەچاوی پشکنینەکان هەموو یەکری. زۆر باشە باس لە هۆکارەکانی بڵاوبوونەوەی بکەین ئەو هۆکارانە چین کە دەبنە هۆی بڵاوبوونەوەی نەخۆشیەکە؟ بەڵێ بۆچی لەم وەرزا بڵاو بوو بەڕاستیەوەش پرسیارێکی زۆر گرنگە لەبەرو کە باسمان کرد نەخۆشەکە پێویستی بە مێرووە ئەو مێرووە بریتە لە گەنە تەبان هەموو گروپی نەخۆشیەکانی تای خوێنبەربوون هەمووی پێویستی بە گواستەرەوەیەکە هەندێکی مێشولەیە هەندێکی گەنەیە هەندێکی جرجە هەندێکی جۆرێکی تر لە مێرووە مێشە و عادەتەن بوونی چالاکی ئەو مێروانە لە وەرزی هاوینە لە گەرمایە بۆچی ئێمە کە سەیرەکەین لە کریمیا و لە کۆنگۆ و لە ئەفریقا و لە باشووری ئەفریقا لە وڵاتانە زیاتر ئەو نەخۆشیان لە سەرەکی بڵاوە لە وڵاتانە پلەی گەرمای زۆر بەرزە و گەشەکردنی لەگەڵ پلەی گەرما ئەوە کە بەرزە ڕەچاوکردنی پاک و خاوێنی گشتیش ناکرێ یعنی وڵاتەکانن عادەتەن زۆر فەقیر حاڵن پاک و خاوێنی گشتی ئەمانە هەموو کاریگەریان هەیە لەسەر بڵاوبوونەوەی مێروەکان کە مێروەکان بڵاو بۆ ئەوە بە تەکیید نەخۆشەکەش بڵاو بێتەوە بۆیە لەم وەرزە کە لەگەڵ ئەوەشە کە خۆی وەرزی گەرمایە پلەی گەرما زیاتر بەرز بۆتەوە ئەم زیاتر بەرزبوونەوەیە ئەبێتە هۆی گەشەکردنی مێرووەکان بە تایبەتی گەنەش کە ئەبێتە هۆی گواستنەوەی ڤایرۆسەکە و سەرهەڵدانی ڤایرۆسەکە بۆیە بەڕاستی لە وەرزی سەرما یان ماوەیە تر کە چوینە ناو وەرزی پاییزەوە یان پلەی گەرما زۆر زۆر دابەزی ئەوە گەنەکەش چالاکی ئەوەستێ یان کەمە بێتەوە ئەبێتە هۆی کەمبوونەوەی نەخۆشیەکە. زۆر باشە دکتۆر با باس لەوە بکەین چۆن لە ئاژەڵەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ لە دوای ئەوەی کە گەنەکە ئاژەڵەکەی تووشی ئەم نەخۆشیە کرد. بەڵێ کە سەرەتا کە لەناو گەنەکە تەمان گەنە خۆی هەڵگرە بەڵێ خۆی هەڵگری ڤایرۆسەکەیە هەندێک سەرچاوەش ئاماژە بەواکەن کە هەندێک جۆری گەنە لە باڵندەی کێوی وەریەگری کە ئەنووسێ لە قۆناغی بچووکیە ئەنووسێ بە ئاژەڵێکی بە باڵندەیەکی کێوی ڤایرۆسەکە وەرەگرێت دواتر کە گەورە بوو ڤایرۆسەکەی تیا مێنێتەوە ئینجا ئەنووسێ بە مەڕ و بزن و مانگاوە یان مرۆڤەوە ڤایرۆسەکەی بۆ نەقلەکە لە کاتی گەستنە ئەو گەنەیە یان ئەوەتا ڤایرۆسەکە نەقلەکە بۆ مرۆڤ بەڕاستەخۆیی ئەگەر ژینگەیەک مرۆڤ لە ژینگەیەکا بوو گەنەی زۆر بوو یانەوە تا گەنەکە نەخۆشەکە نەقلەکە بۆ ئاژەڵ دواتر لە ئاژەڵەوە نەخۆشەکە ئەگوێزرێتەوە بۆ مرۆڤ یعنی مرۆڤ توانین بڵین بە شێوەیەکی ڕاستەوخۆ لە گەنەوە وەرێگرێ یان بە شێوەیەکی ناڕاستەوخۆ لە ئاژەڵی توشبوو وەرێگرێ. زۆر باشە ئەومان زانی کە بێگومان لە ئاژەڵەوە نەخۆشی و نیشانەکانی دەگوازرێتەوە یان بۆ دەبێتەوە کارێ بۆ گواستنەوەی نەخۆشیەکە بۆ بۆ مرۆڤ ئایا لە نێوان مرۆڤەکان خۆیاندا نەخۆشیەکە گوازرێتەوە؟ بەڵێ ڕاستەکەی لە گواستنەوەی مرۆڤ بۆ مرۆڤ وەکو باسمان کرد ئەم نەخۆشیە ئەو خاڵە خۆشببختانە خاڵێکی باشە کە تایەتی کە نەخۆشەکە لە مرۆڤ بۆ مرۆڤ بە شێوەیەکی زۆر زۆر کەم ئەگوێزرێتەوە ئەبێ مرۆڤەکە زۆر نزیک بێتەوە لە کەسی نەخۆش و لە ڕێگەی دەردرا و شلەمەنی ئەو کەسە نەخۆشە خوێنەکەی شلەمەنیەکانی ئەمانەی دەستکاری بکات و بە تایبەتیش ئەگەر دەستکێش و جلوبەرگی تایبەتی لەبەرا نەبێ و تایبەتیش ئەگەر برین لە دەستیا هەبێ بەو شێوازە ئەگوێزرێتەوە ئەگینا ئەگەر لە دوورەوە و مامەڵیکی تەندروست بە جلوبەرگی تایبەتەوە بکرێت ئەوە گواستنەوەی نەخۆشیەکەوە لە مرۆڤ بۆ مرۆڤ زۆر کەمترە. زۆر باشە ئەگەری زیادبوونی هەیە نەخۆشیەکە یان بوونە بەرەو پوکانەوە نەمانەچێ؟ بەڵێ ڕاستەکەی چونکە ئێمە لە وەرزی گەرماین لەم وەرزە و وەرزی گەرماش ماوێتی بەڕاستی پێشبینەکان ئەتوانین لە زانستی پزیشکیە بە تایبەتی نەخۆشیە پەتایەکان ڤایرۆسەکان ئەبێ پێشبینی بۆ بکەی ئەم نەخۆشیە بەرەو کوێ ئەچێ ینی دیاریکردنی مەساری نەخۆشەکە زۆر گرنگە لەبەرەوە کە وەکو باسمان کرد وەرزی گەرما ماوە مێرو گەنە لە حاڵەتی گەشەکردنایە ئەوە ئەگەری ئەوە هەیە حاڵاتی تریش سەر هەڵبا بەڵام لێرە خاڵێکی گرنگ هەیە کە ئەمڕۆ لایەنە پەیوەندیدارەکانیش خستیانە ڕوو هەم لە فەرمانگەی خۆپاراستنی تەندروستی و هەم لە فەرمانگەی ڤیتەرنەری سلێمانی هەردووکیان دەستیان کردووە بە ڕشاندنی گوندەکان و شوێنەکان کە گەنە تیا گەشاکە بە دەرمانی قڕکەر ئەمە خاڵێکی زۆر گرنگە کە ئەبێتە هۆی لە بنبڕکردنی نەخۆشیەکە لەو خاڵەوە ئەگەر ئەو تیمانە بە سەرکەوتوویی و بە بەردەوامی ئەو هەڵمەتانە ئەنجام بەن ئەتوانین بڵێین نەخۆشیەکە بەرەو لاوازی و بەرەو کەمبوونەوە ئەچێ بەڵام ئەگەر نەخۆشەکە وازی لێبێین هەروا خۆی گەنەکە خۆی گەشە بکا و لەبەرەوەی کە ماوەیەکی زۆرمان ماوە لە وەرزی گەرما بە تەکید لەوانەیە حاڵەتەکە زیاتر بێ. زۆر باشە دکتۆر کەواتە توانێت بەدەر لەمە ڕێگری لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە بکرێ؟ ڕاستەکەی بۆ بۆ ڕێگریکردن نەخۆشیە ڤایرۆسەکان یان نەخۆشیە پەتاکان عادەتەن ڤاکسین بەکاریە ئەم نەخۆشیە ڤاکسینی نییە نە لە ئاژەڵە نە لە مرۆڤ هیچ ڤاکسینێکی نییە ینی بۆ خۆ بەرگریکردن بۆ نمونە نەخۆشی ترمان هەیە دانکە یان سوورێژە ئەمانە پێکوتیان هەیە ڤاکسینیان هەیە ئەم نەخۆشیە هیچ ڤاکسینێکی نییە تەنها ئەبێ خۆمان پارێزین و بۆ ئەم نەخۆشیە خۆپاراستن باشترین ڕێگا چارەیە بۆ دوورکەوتنەوە لە نەخۆشیەکە و هەروەها خاڵێکی زۆر زۆر گرنگ هەیە کە لەم کاتە لایەنە پەیوەندیدارەکانیش باسیان کرد و ئیجرائاتی باشیان کردووە کە بە هەموو شێوەیەک تەبعەن ئەمە کەوێتە سەر ئەرکێکە کەوێتە سەر شانی هاوڵاتیانیش. خۆیان بە دوور بگرن لە گۆشتی سەرجادە چونکە گۆشتی سەرجادە چەند قەسابێک یان چەند کەسێک هەڵەسێ بە سەبرینی گۆشت لەسەر جادە و ئێفرۆشێ بە نرخێکی هەرزان ئەمە وەکو باسمان کرد لەسەر ئاژەڵەکە قەسابەکە ئەڵێ ئاژەڵێکی ساغە هیچ عیبی نییە بەڵام نیشانەی نییە نیشانەکان نادۆزێتەوە لەوانەیە ئەو ئاژەڵە پێشتر گەنەی پێوە بێ بەڵام دوای پاکردن و هەڵواسینی ئێمە گەنەکە نابینین بۆیە بە تایبەتی لەم وەرزا و لە هەموو کاتێکیش هەموو گۆشتێکی سەر جادە ئەبێ بە گومانەوە سەیر بکرێ چونکە بە قۆناغەکانی پشکنینە نەڕۆشتووە و مۆری پزیشکی ڤیتەرنەری پێوە نییە وەکو لایەنی حکومی تیمیان دروست کردووە بۆ بنکردنی ئەو دیاردەیە بە شێوەیەکی تەواو و هەروەها داوا لە هاوڵاتیانیش دەکەین بە تایبەتی لەم کاتە بە هەموو شێوەیەک خۆیان بە دوور بگرن ئەگەر نرخەکەی چەند هەزار دینارێک هەرزانتر بێ بەڵام زۆر زۆر گرنگە کە لەوانەیە تووشی نەخۆشیە بگات هەموو تەمەنی لەسەر دانێ. دکتۆر ئەگەر بۆنمونە گەنە هەر دەون ئەوەندەی دەمی وەکوڵێ گەشتە ئاژەڵەکە بووە مشەخۆرێ بەسەر خوێنی ئەم ئاژەڵەوە ئیدی مەترسی هەڵگرتن یان بۆنە گواستنەوەی نەخۆشیەکەی هەیە ماژەڵە؟ ڕاستەکەی مەرج نی هەموو گەنێک ڤایرۆسکەی تیابێ لێرەشا ئەم خاڵە هەیە. بەڵێ. بەڵام چۆن چۆنی بزانین ئەم گەنەیە هەڵگری ڤایرۆسەکەیە؟ ڕاستەکەی وە بە چاو نازانرێ. ئەوە لایەنی زانستی هەندێک فەحسی پشکنین تایبەتمان هەیە گەنەکە و خوێنەکەی گەنەکە وەرەگرین و تێستێکی بۆکەین ئینجا ڤایرۆسەکە دەرەکەوێت کە تیاتیان تیانە بەڵام بەگشتی لەبەرەوەکی گواستەرەوەکەی ئەوە ئەوە ئەبێ بگومانە سەیرکرێ هەچ ئاژەڵێک باڵندەیەک ئاژەڵی کێوی بێ ئاژەڵی ماڵی بێ کە گەنەی بەسەرەوە بینرا بە گومانەوە بەسەریکی. بەڵێ جەنابت بۆ مەسەلەی خواردنی گۆشتەکەی ئاماژەت بۆ کرد کە کۆمەڵێ فەحس و سەیرکردن و سەرنجدان هەن کە دەرەخە بۆ منە لایەنی پەیوەندیدار کە ئەمە هەڵگری خۆشەکەیانە بەڵام بۆ مەسەلەی شیرەکەی ئافرەتێ بۆ هەموو بەیانە دەچێم ئاژەڵەکانی دەدۆشێت چۆن بزانێ خۆ ئەمن هیچ فەحسێکی نییە مۆرکردنی نییە چۆن بزانێت کە شیرەکەی ئایا نەخۆشیەکە کاریگەریشی بۆ سەر شیرەکەی دەبێ یانە؟ بەڵێ نەخۆشیەکە ڤایرۆسەکە بە تەکید لە شیرەکەشا وجودی ئەبێ وەکو دەردراوێک و شلەمەنێکی ئاژەڵەکە بەڵام خۆشببختانە و باسمان کرد یان نەتوانین زیاتر باسیکەین کە ئەم ڤایرۆسەکە خۆشببختانە وەکو خاڵێکی باش لەم ڤایرۆسە زۆر زۆر ناسکە بە کوڵاندن شیرەکە بە کوڵاندن بە تایبەتی ئەگەر عادەتەن شیری ئێمە کە ئیکوڵێنین ئەگاتە 100 پلەی سەدی ئەم ڤایرۆسە لە 50 پلەی سەدیە لە ناوەچێ بۆ پلەی گەرما زۆر هەستیارە لە ناوەچێ لەگەڵ ئەوەشا وەکو ڕێنماییەک لە کاتی شیردۆشینە لە کاتی مامەڵەکردن لەگەڵ ئاژەڵەکانە کۆمەڵێک پاکژکەرەوە هەیە بەکار بهێنێت دیتۆڵە ئایۆدینە لە خاوەن ئاژەڵەکان زۆران ئیستا بەکاری هێنن شۆردنی گوانی ئاژەڵەکە پێش دۆشین، دوای دۆشین، ئەمانە هەمووی خاڵی باشن بۆ لەناوبردنی ڤایرۆسەکە و هەروەها ئەم ڤایرۆسە زۆر بە ئاسانی بە هەموو پاکژکەرەوەکان دیتۆڵ و ئایۆدین و ئیثانۆل و سپرتۆ ئەمانە بە ئاسانی لەناوەچێ بۆیە لە کاتی مامەڵەکردن لەگەڵ ئاژەڵە دوای مامەڵەکردن ئەتوانین ئەو پاکژکەرانە بەکاربێنین و هەروەها ئەگەر ئەو ئاژەڵە گەنەیەکی پێوە بوو باشتر وایە بە زووترین کات ئەو گەنەیە لەناو ببرێ و ئێستا دەرمانەکان کە بەکارهێنرێن بۆ لەناوبردنی گەنە لە بازارەکانە هەمووی هەیە وەکو باسیشمان کرد تیمی تایبەتی هەیە بۆ لەناوبردنی ئەو مێروانە. زۆر باشە دکتۆر لە کات لەم ماوەیە خەڵک ترس و بیمێکی زۆری هەیە لەبارەی بڵاوبوونەوەی نەخۆشیەکە و ئەگەری توشببوونی خەڵک بە نەخۆشیەکە ئەم ترس و بیمەی پێویستە یان بۆ منە ئایا بەڕاست نەخۆشیەکە هێندە مەترسیدارە کە خەڵک ئەم هەموو ترس و بیمەی لێ هەیە؟ بەڵێ خۆی ڕاستەکەی نەخۆشیەکە وەکو باسماکە کوشندەیە ینی چەند کەسێک بۆ نمونە تا ئیستا لە هەموو عێراق گەر حسابی کەین نۆ کەس گرتوانە لەو نۆ کەسە پێنجی مردوون لە ساڵی 2018 بەڵێ لەم ساڵە ئەوە تقریبان کاتە 150 ینی 150 توشبوان مردوون بەڵام گەر سەری مێژووی ئەو کەسانە بکەین کە توش بوون هەمویان ئەوانەن کە کۆنتاکتیان لەگەڵ ئاژەڵا هەیە کە نزیکن لە ئاژەڵەوە سەرەتاش کە نەخۆشیەکە بڵاو بووە لە خواروی عێراق لە شوێنێکا بڵاو بووە کە زیاتر شوێنی ئەهوارەکانە کە گامێش و مانگا و جرج بەیەکەوە تێکەڵاون لە هەمان کاتیشە گەنە هەیە ئەم حاڵەتە بەڕاستی حاڵەتێکی زۆر مەترسیدارە کە ئەو ئاژەڵانە نزیک بن لە یەکتری لەبەرەوەی یەکێکیان هەڵگری ڤایرۆسەکەی مەخزەنەکەیەتی و گەنەش وجودی هەیە وەکیشان دواتر تووشی ئەبێ ئەمە cycle و سوڕی ژیانی نەخۆشیەکە کاریگەرتر ئەکا و وا لە نەخۆشیەکە زیاتر و خێراتر بڵاو بێتەوە بۆیە خۆشببختانە ئەوانەی کە contact یان زۆر زۆر نزیکەوە هەیە لە ئاژەڵەوە ئەوانە زیاتر ئەگەری توشببوونیان هەیە. لە شاری بەغا لە 1979 بەدەر لەوانەی کە لە ئاژەڵەوە نزیکن چەند کارمەندێکی تەندروستیش لەناو خەستەخانەکە چونکە سەرەتا نازانە کە ئەم نەخۆشیەوە کوشندە نانزانی ئەم نەخۆشیەیە دوو کارمەندی تەندروستیش تووشی نەخۆشیەکە بوون و یەکێکیان گیانی لەدەستدا بۆیە ئەوانەی کە contact یان هەیە لەگەڵ ئاژەڵ لەگەڵ گەنە زیاتر مەترسیدارترن ئەوە قەسابەکان ئەبێ focus بخەینە سەر ئەوانە و ئیجرائات بۆ ئەوانە دابنرێ بۆی کە نەخۆشیەکە تەشەنە نەکا و بڵاو نەبێتەوە بۆیە کەسێکی بۆ نمونە بڵین لە ناوشار لە ناوشارە هیچ مەترسیێک نییە بۆ نەخۆشیە گوندنشینەکان ئەگەر ئەو ڕێنمایانە جێبەجێ بکەن بە تاکید مەترسی بۆ سەر ئەوانیش نییە ئەوان هەروەها وەکو باسیشمان کرد تیمی تایبەت هەیە ئیستا بۆ ئەو مەبەستە بۆیە نەخۆشیەکە شوێنەکەی ئەزانین ڕاستە کێمە خاڵێکی زۆر گرنگە نەخۆشی ئینفلەوەنزا شوێنەکەی نازانیت یعنی لە هەوا بڵاوە بێتەوە بەڵام ئەم نەخۆشی ئێمە ئەزانین کێ هەڵی گرتووە لای گەنەیە کە شوێن شتەکەمان زانی کە هەڵگری ڤایرۆسەکەی بە ئاسانیە توانین لە ناوی بەرین بۆ بەرەنگاربوونەوەی نەخۆشیەکە خاڵێکی زۆر گرنگە بزانین لە کوایە بۆیە زۆر مەترسی نییە بەڵام لەگەڵ ئەوەشە ئەبێ ئێمە ئیجرائاتی خۆمان بکەین ئەبێ خۆپاراستن ئەنجام بین ئەبێ ڕەچاوی هەموو خاڵەکانی خۆپاراستن بکەین چونکە لێرە ئەم نەخۆشیە لە جۆری RNA ڤایرۆسە ڤایرۆسەکان بە گشتی دوو گروپمان هەیە RNA مان هەیە و DNA مان هەیە RNA ڤایرۆس هەندێک جار خۆیە گۆڕێ یعنی لەوانەیە تۆ نەخۆشەکە بگری بەڵام مەترسیدار نەبێ ینی بە سوکی بگری جارێکی تر ئەگریت ڤایرۆسکە خۆی گۆڕیوە زۆر بە توندور و کوشندەترە ئەمە وەکو نەخۆشی ئینفلەوەنزا شەروایە هەر خۆمان ئەیبینین ئیستا لە وەرزی سەرما کەسێک نەخۆشی ئینفلەوەنزا ئەگرێ دوو ڕۆژ هەندێک ئازاری هەیە و چاک ئەبێتەوە هەندێک هەیە دە ڕۆژ لە جیا ئەکەوێ هەر ئینفلەوەنزاکەیە ئەمە ئەکەوێتە سەر توندی یان توندوتیژی ڤایرۆسەکە خۆی چەنە کوشندەیە لەم نەخۆشیشە بامان شێوە بەڕاستی لەبەرەوەی کە ئەگەری ئەوەیە خۆی بگۆڕ یعنی ئەم مەترسیە کە ئێمە باسیەکەین لایەنە تەندروستیەکان و لایەنە پەیوەندیدارەکان کە ئەو هەموو ئیجرائاتاکەن و ئاوا لێ ئەترسن لە ئەم نەخۆشیە نیە بەو شێوەی ئیستا لەو مەترسیانەیە کە نەوەکو ڤایرۆسەکە خۆی بگۆڕێت ببێتە جۆرێکی کوشندەتر. زۆر باشە دکتۆر میدیا بە شێوەیەکی گشتی ڕۆڵی چییە لە بڵاوکردنەوەی هەواڵەکانی تایبەت بە نەخۆشی تای خوێنبەربوون؟ زۆر جار میدیا بە شێوازێکی تۆقێنەر و پڕ لە ترس و بیم هەواڵەکە دەدا بە خەڵک هێندەی تر خەڵک بە کۆڵێ تووشی دڵە ڕاوکێ ئەکا دەبێ میدیا چۆن چۆنی یان بۆ منە ئێوە بۆچی وەکو لانی پەیوەندیدا وەکو فەرمانگەی فێتەنەری ئەم ڕۆڵە نابین لەوەی کە بە شێوازێکی ئەهوەن بە شێوازێکی ئەوەی کە خەڵک نەبێتە هۆی ترس و بیمێکی زیاتر بۆ خەڵک هەواڵەکان یان بۆ منە حاڵەتەکان بۆ خەڵک بڵاو ناکەنەوە. بەڵێ ڕاستەکەی بەگێک لەو ئامانجانەی کە ئەمڕۆ ئەو کۆنفرانسەمان کرد و بانگێشتی زۆربەی میدیاکانمان کرد ئەمڕۆ یەکێک لەوانە ئەو خاڵە بوو کە جەنابت باسی ئەکەی دواتر بەڕاستی منێک داواکاریم هەیە لە هەموو میدیاکان کاتێک کە هەواڵەکە بڵاوکەنەوە کەسێک بەو نەخۆشیە تۆمار کرا و مرد لەگەڵ یا خۆزگە لەگەڵ هەواڵەکە تۆزێک ئاماژەیەک بە چۆن بە سیفاتی ئەم نەخۆشیش بڵاوەکەنەوە یعنی ئەم نەخۆشیە چییە چۆن چۆنی بڵاو بێتەوە مەترسی تۆزێک لەگەڵ یا بوو کە خەڵک ئەوە هەندێک کەس هەیە متابعی میدیا ناکە چەند جارێک ئێمە لە چەند شوێنێکی تر لە چەند چاپێکۆنیکی ترا باسی نەخۆشەکەمان کردووە ڕوونمان کردوێتەوە بەڵام لێرە ئەوەی کە نەیبینیوە تەنها ئەو هەواڵە ئەبینێ کەسێک لە هەولێر مرد بەهۆی ڤایرۆسەکەوە لە بەغا پێنج کەس مرد ئیتر وا ئەزانێ بەیانی 20 کەسی کە ئەمرێ یعنی هینێکی ترسناک لە مێشکا دروستە بێ بەڵام خۆزگە میدیاکان لەگەڵ بڵاوکردنەوەی بۆ نمونە کە ئەڵێ کەسێک بە تای خوێنبەربوون لە بەغا مرد لەگەڵ یا پێناسەیەکی تای خوێنبەربوون بکە دوو ڕێنمایی خۆپاراستنیشی لەگەڵا بڵاو کاتەوە بۆی کەسەکە بزانێت تەنها مردنەکەی لە مێشکان نەبێ بۆیە ئەمە ئەم خاڵەیە کە زۆر جار لە ناو هاوڵاتیانە مەترسیەک و زۆر زۆر لێی بۆتە خێوێکی زۆر گەورە ئەم نەخۆشیە تە چکە تەنها مردنەکە بیرسێ لە هەموو میدیاکانیشە کە سەیرەکەی تەنها ئەوەیە بڵاو بۆتەوە لە بەغا دە حاڵەت تۆمار کرا شەشیان مردن لە هەولێریش حاڵەتێ تۆمار کرا دانەیەکیش گومان لێکراوە یەکێکیان خەریکە ئەمرێ یعنی ئەم هەواڵانە بەڕاستی زۆر زۆر ترس لای خەڵک بڵاو کاتەوە خۆزگە ئەم داواکاریە لەم بەرەی منبەرەی بەڕێزتانەوە داوا کەم لە هەموو میدیاکانەوە ئەگەر لەمەوە دوا خوا نەخواستە کەسێکی تر حاڵەتی تر تۆمار کرا یان کەسێکی تر خوا نەخواستە کۆچی دوایی کرد بەهۆی ئەم نەخۆشیەوە لەگەڵ یا خێرا کورتەیەک یان دوو سێ خاڵی کورت ئەم نەخۆشی ئەوەیە بەم خاڵانە خۆتە پارێزی بۆ کەسەکەی تر ئاشنایەکی بۆ دروست بێ و ئەو ترس و دڵەڕاوکێی لا دروست نەبێت. زۆر باشە دکتۆر با باس لە خۆپاراستن و چارەسەر بکەین بەر لەوەی کە ئێمە هەڵگری نەخۆشیەکە بین بەر لەوەی کە نەخۆشیەکەمان بۆ بگوازرێتەوە چۆن چۆنی خۆمان لەم نەخۆشیە پارێزین و دوای ئەوەش کە مرۆڤەکان هەبوونە هەڵگر و بوونە نەخۆش بانی وەکو وەڵێ نەخۆشی تای خوێنبەربوونیان توش بوو ئایا خۆپاراستن و چارەسەر هەیە لەو قۆناغەشدا؟ بەڵێ ڕاستەکەی وەکو باسمان کرد ئەم نەخۆشیە ئەوانەی کە تووشە بن وەکو چارەسەری تایبەت ئێمە لە نەخۆشیە کۆمەڵێک جۆری چارەسەرمان هەیە چارەسەرمان هەیە تایبەتە یعنی تایبەتمەندە بەو نەخۆشیە و بە تەواوەتی چارەسەریەکە چارەسەرمان هەیە چارەسەری پێڵێن چارەسەری نیشانەیی ئەم نەخۆشیە چونکە ڤایرۆسیە نیشانەکانی دەرەکەوێت و ڤایرۆسەکە خۆی دەرمانی نییە چارەسەری نیشانەی بۆکەن بە گوێرەی نیشانەکان چارەسەرێکی سەتایی بۆکەن بۆیە چارەسەر هەموو ڤایرۆسەکان هەموو نەخۆشیە ڤایرۆسەکان چارەسەرمان بۆی نییە بەس بۆ نیشانەکان بۆ نمونە تای هەیە دەرمانی تایە ئازارەکانی زۆر توندە دەرمانی ئازارە بۆ ڕشانەوە سکچوونەکەی دەرمانی تایبەتمەندی ئەدرێت لەگەڵ هەندێک دەرمانی supportive یعنی مقەوی و مغەزی و شلەمەنی و ئەمانی تێکرێ بۆی کە بەتەواوەتی هێزی تیا بمێنێ ئەمە بە نیسبەت چارەسەرکردنەکەیەوە بۆ خۆپاراستن بەڕاستی لەم کاتە کە باسمان کرد لەم کاتە دوورکەوتنەوە لە ڕاوکردنی ئاژەڵی کێوی ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە دوورکردنەوە لە بەتایبەتی کەروێشک کەروێشکی کێوی هەڵگری جۆرێکە لەو جۆرەگەنی کە باسمان کرد و هەندێکیان هەر کەرۆشکە خۆی هەڵگری ڤایرۆسەکەیە بە تایبەتیش کە خەڵک ئەچێ بۆ ڕاو فێر بووە بە تایبەتی بەکارهێنانی چەکەکانی ڕاو ئەبێتە هۆی خوێن بەربوون ئەم خوێن بەربوونەوە مامەڵەکردن لەگەڵ ئاژەڵەکە دواتر پاکردن و ئەمانە هەمووی قۆناغن بۆ و هۆکارن بۆ تووشبوون. خاڵێکی تر بریتیە لەوەی کە باسمان کرد دوورکەوتنەوە لە گۆشتی سەر جادە و هەروەها لەم وەرزە ئەوانەی کە ئاژەڵ بەخێوەکەن لە ماڵەوە ئاژەڵی جوانی هەیە کەروێشکی هەیە لە ماڵەوە زۆر زۆر بە وردی متابعەی گەنە بکە بوونی گەنە و بوونی مێرووی دەرەکی یان میشەخۆری دەرەکی مێشە مێشولەیە ئەسپێ مەگەزە گەنێ ئەمانە هەمووی هەڵگری ڤایرۆس و هەڵگری نەخۆشین بۆیە لەم کاتە دەرمانی تایبەت هەیە کە بە شێوەی سرنج هەیە یان بە شێوەی چەوری هەیە زەیتێکە ئەدرێیان بە شێوەی سپرایش هەمانە ئەدرێ لە ئاژەڵەکە جوان هەفتەی دوو جار سێ جار بە تایبەتی لە وەرزی هاوینە لەم بڵاوبوونەوەی ئەم نەخۆشیشە کە دەنگ و باسی هەیە زۆر زۆر گرنگە کە ئەو دەرمانە بەکاربێ و ئەو مێروانە هەمووی قڕبکە بین بین ئەو کەسە کە ئاژەڵی هەیە لە ماڵەوە سەگە پشیلەیە کەروێشکە باڵندەیە کەوە بە وردی سەیری بکە هەچ مێروویەکی بینی بەسەرێوە ئەو دەرمانەی بۆ بەکار بێنێ بەلای کەمەوە هەفتەی دوو جار و هەروەها شوێنی ئاژەڵەکەش سەیر بکە ئەگەر مێرووی بینیان کەلوکونی تیا بوو زوو زوو پاکردنەوەی بۆ بکە بیشۆرێت بە دیتۆڵ بە پاکژکەرەوەکان بە دەرمانی تایبەت بۆ ناوبردنی مێرووەکان ئەم خاڵانە هەمووی ئەبنە هۆی خۆپاراستنێکی زۆر زۆر باش بۆ دوورکەوتنەوە لە ڤایرۆسەکە و هەروەها لەسەر ئاستی تاک بۆ مرۆڤ بەرزکردنەوەی ئاستی بەرگری تاوانیسە هەموو زانستەکان ئەڵێن باشترین هۆکار دوای ئەو خاڵەکە باسمان کرد بۆ بەرنگاربوونەوەی نەخۆشی بەرزکردنەوەی ئاستی بەرگری ئەویش بەچی ئەنجامە درێت خۆراکی هاوسەنگ وەرزشکردن خەوتنی ڕێک و پێک ئەمانە هەمووی خواردنی سەوزە میوە ڤیتامینەکان ئاستی بەرگیمان کە بەهێز کرد هەندێک جار بە ئاسانتر زاڵەبین بەسەر ئەو ڤایرۆسی کە تووشمان ئەبێت. زۆر باشە دکتۆر گیان کۆتا قسە و سەرنجی جەنابت چییە لەسەر بەرنامەکە لەسەر نەخۆشیەکە شتێک من نەمپرسی بێ و پێویست کا جەنابت ئاماژەی پێ بکەیت؟ بەڵێ ڕاستەکەی هەموو ئەو خاڵەی کە گرنگ بوون بەڕێزت هەمووی داپۆشی هەمووی باس کرا تەنها ئەو خاڵە نەبێ کە وەکو باسم کرد ئەوە داواکاریکی تریشە بەڕاستی من جارێ دووبارەیەکەمەوە کە لە کاتی بڵاوکردنەوەی هەواڵەکانە خۆزگە هەموو کەناڵەکان کە حاڵەتێک تۆمار کرا ئەوە یەکسەر لەگەڵ یا کورتەیەک لە نەخۆشیەکە باس کرێ و هەروەها لەم کاتەشا بە بێ تۆمارکردنی حاڵەتیش کەناڵەکانی ڕاگەیاندن لەبەرئەوەی کە ئەم نەخۆشیە ئیسە باوە و خەریکە تازە دروست بۆ و بڵاو بۆتەوە لەگەڵ یا زوو زوو ڕێنمایی تەندروستی بڵاوکەنەوە بۆ هاوڵاتیان ئەگەر ڕۆژانە چەند خاڵێکیش بێ بۆی هاوڵاتیان زۆر ئاشنا بن بە تایبەتیوانە کە ئاژەڵ بەخێوەکەن بەرزکردنەوەی ئاستی بەرگری کۆمەڵێک ڕێنمایی تەندروستی تیابێ ئەوە ئەبێتە خاڵێکی زۆر باش بۆ کۆنترۆڵکردن. زۆر زۆر سپاس دەکەم دکتۆر گیان. سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. دەستتان خۆش بێ. بینەرانی بەڕێز و خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی ئەڵقەی ئەمڕۆمان تا بەی گەشتنەوەیەکی تر بە خوای گەورە و مێرەبانتان ئەسپێرم خواتان لەگەڵ. دەستان خۆش بێت. دەست جەنابیش خۆش بێت دکتۆر خۆش بی سپاس. پرسیارەکان باش بوو تقریبا.